یەکەی معرفەت ناسیمان کۆتایی پێێنە کە بریتی و لە باوەری ڕاستی بەڵگەدار. تیۆریەکانی باوەڕمان باس کرد، تیۆریەکانی ڕاستی و حەقەتمان باس کرد و تیۆریەکانی بەڵگەداریشمان باس کرد. ئەمڕۆ ئەچێت ناو بابەتێکی نوێ و بە ناونیشانی سەرچاوەکانی معرفە. معرفەی ئینسان لەکێوە سەرچاوە ئەگرێت؟ باشە، ئەمڕۆ ئێستا لە خزمەتانە باسی سەرچاوەکانی معرفە ئەکرد کە بە ڕەنگە مهمترین بابەتی معرفەت ناسی بێ کە ئێمە کاتێک کە معرفەیەکمان هەیە باوەڕمان وایە ئەم باوەڕەشمان مطابقی واقعە و هەروەها لە کاتێکا مطابقی واقعیشە بەڵگەمان هەیە بۆی لەکێوە معرفانەمان بۆ دروست بووە. ئەم بابەتێکی زۆر زۆر گەنگە، ئێجگار گەنگە چییە بێتە هۆی ئەوەی کە ئینسان بێتە خاوەنی معریفایان بێتە خاوەنی باوەڕێکی ڕاستی بەڵگەدار. ئەم بابەتە بەناوبانگە لە هێنا لە کتێبەکانی معریفەتناسیە بە ناوی سەرچاوەکانی معریفە. بە شێوەیە گشتی پێنج سەرچاوە بۆ معریفە دیاری کراون بۆی خێرا ئەوە بکەین. تەمان ئەمڕۆ ئەمان فریا ناکەوین، ئەکێنە دوو بەشەوە هەموو سەرچاوەکان باس کەین. پێنج سەرچاوەی سەرەکی بۆ معریفە باس کراون سەرچاوە مینە سەرەکیەکان ئەمانەی خوارەوە نەیەکیان بریتە لە هەستەکان: ئیدراکی حسی، یعنی من معرفم بۆ دروست بێ، دەرکم بۆ دروست بێ لە ڕێی هەستەکانەوە. ئیتر خواما لای جەنابتان ڕوونە، ئەمە مێژوویەکی درودرێژی لە ژیانی مرۆڤایەتیە هەیە. دووەمیان بریتێر لە بیرەوەری حافظە، حافظە ئینسان. سێ بریتێر لە ناوەگەرایی، یعنی لە ناخی ئەمە لە ناو ئێمەکردێ ناخ سایکۆلۆجیە، یعنی سەرچاوەی معریفەی ئێمە ناوەی ئێمە ناوەگەرایی. ئەمە سێم سەرچاوە. چوارەم سەرچاوە بریتە لە عەقڵ. پێنجەم سەرچاوە بریتە لە شایەتی، شایەتی ئاینتر. من چۆن معریفم بۆ دروست بێت لە یەکێ لە لەو سێ لەم پێنج سەرچاوە؟ یا هەستەکان من معریفە بە من ئەدەن، یا بیرەوەری منە دوێنێ کەسێکم بینیوە ئێستا ئەزانم کەم بینیوە. سەرچاوەی ئەم معریفەیە کە ئەو کەسم بینیوە دوێنێ بریتێ لە یادەوەری من، لە بیرەوەری منە، لە زاکرێ منە ماوەتەوە. بینی سێمیان سەرچاوەی سێمیان بریتێ لە ناوەگەرایی. بۆ نمونە من گومانم هەیە ئەو شتە وایە، ئێستا ئەو گومانە بەلای من معریفەیە، چونکە گوزارەیە شکەکەم لەو بابەتە، ئومێدم هەیە بە فڵان شت. ئەمانە هەمویان گوزارن، ها، چونکە تۆ توانی یانی ئەوە بکەی بڵێ ڕاستە یا هەڵەیە. باشە، من لەکێوە ئەوە دروست بۆ شکم هەیە بەرابر بە وشتە؟ سەرچاوەی ئەوە چییە؟ ئەوە پێوتێ ناوەگەرایی. دوایی بە تەفسیر تەمەن بابەتانێکی زۆر زۆر گرنگن ئەم بابەتانە لە خزمەتانە باسیان دەکەین. دواوە بابەتی عەقڵە، اینجا بڕێ لە معریفەکانی ئێمە لەبەرەوەی کە خەڵکی تر بە من ئاڵێن شایەتی ئەدەن لەسەر ئەوە کە ئەو معریفە بوونی هەیە. ئەو ترێ گوایە تەنها سەرچاوەکانی معریفە ئەم پێنج شتەن. مناقەشە لەسەرەوەیە ئایا سەرچاوەی ترمان هەیە یان نییە. یکی لە بابەتانی کە لەم بینا باسکرێ بریتێن لەوە لە داهاتوە ئینشاڵا باسەکەین، عزم کردنەوە مەسەلەی وەحیش خۆی بۆ خۆی یەکێ لەو بابەتانەیە کە ئێستا لە معریفەت ناسیە لە دینە ناڵین، لە معریفەت ناسیە جێگەی گفتوگۆیە. یەکەم هینیان سەرچاوەکانی معریفە ئەمانن، یەکەم هەستەکان یانیتیان نەماوە. دووەمیان بریتێن لە بیرەوەری. سێمیان بریتە لە ناوەگەرایی. خۆم دام ناوە ئەم زاراوە، هیچکە لە کوردیە شتیوە لەو بابەتەمان نییە، پێشینەمان نییە. بیرم لەکردۆ ڕەنگەمە هینێکی باش بێ، زاراوەیەکی باش بێ. دوایەوە عەقڵە، نازانم گڵۆپەکە بێڵێت ڕێگەمە بڵێ. باشە، دەست خۆش. عەقڵ و پێنجەمیشیان شایەتی. ڕەحمەت لە باوکت. باشە، ئێستا لەمەیانەوە دەست پێکەین. هەستەکان چۆن معریفە بە من ئەگەن؟ ئەمە قەڵەمێکی باید بڵێن ئەمە ڕەشە، قەڵەمێکی ڕەشە. بەڵگەم چییە لەسەوەی کە ئەمە قەڵەمێکی ڕەشە ئەیبینم؟ هەستەکان بینین. کەواتە یەکی لە سەرچاوەکانی معریفە بریتێ لە هەستەکانی مرۆڤ. بەڵام بابەتەکە بەو سادەیە نییە لە ڕاستیە. بابەتەکە بەو سادەیە نییە. ئەتوانین بڵێین هەرچەند ئێمە وەک کەڵێ بە دوو ڕێگە
لە ئاسانەوە بەرە معقدتر ئەڕۆین. یعنی ئەو ڕێگەی باسکردن هەستەکان زۆرتر لای ئەمە بوونی هەیە. جاچینە بیرەوەری، جاچینە ناوەگەرای، جاخێنە ئەقڵگەرای، جاچینە شایەتگەرای، هەن لە ڕووی چێژیشۆ. ئەم باسکردن لەمەی دواوە بە لەزەترە لە ڕووی مەعریفیەوە، جوهدی زۆرتری ئەوێتە باسکردن لە هەستەکان. بۆیە یعنی لە بەچێژەوە بۆ بە چێشتر و بۆ بە چێشتری نەچینە خوارەوە، ئەمانەی خوارەوە کوڵی زۆرتر ئەهێنێ بیری لە بکەینەوە مناقەشێکین و ئەم بابەتانە تاوانی سەرەوە لەو دووڕۆوە کەواتە. بەڵام لە هەستەکانەوە دەست پێکەین کە هەمومان قسەمان لەسەری هەیە و بیستوومانەوە ئەوانە کە هەستەکان سەرچاوەی مەعریفەی ئێمەن. باش، هەستەکان جارەوە ژمارەکەیان با وادانەوە پێنج هەستەی کە هەمومانە ئیزانین، بینین و بیستن و بەرکەوتن و چەشن و ئەو بابەتانی کە هەر پێنج هەستەکەی کە هەموو کەسێکە ئەو هەستانە ئەزانێت. بەڵام جارێ هەر لە سەرتاوە ئێمە پێویستە جیاوازی بکەین لە نێوان سێشتا ئەم بابەتە، لە بابەتی هەستەکان وەکو بەڵگەیەک بۆچی وەکو سەرچاوەیەک بۆ مەعریفە. یەکەمیان بریتیە لەوە لە خودی هەستکردن، هەستکردن یعنی ئەوی کە پێوتێ الئیدراک بە عەرەبی الحیسی، الئیدراک الحیسی. دووهەمیان ئەو باوەڕەی چکوێ وتمانم مەعریفە باوەڕە، ئەو باوەڕەی بەهۆی هەستەکانە دروست هێنەکرێت، باوەڕی پشتبەستوو بە هەستەکان، بە هەستەکان. سێمیان بریتیە لە چی؟ مەعریفەی پشتبەستوو، چکوێ باوەڕ بەشێکە لە مەعریفە، مەعریفەی پشتبەستوو بە هەستەکان. ئەو مەعریفەیە کە چییە؟ پشتبەستووە بە هەستەکان، مەعریفەی پشتبەستوو بە هەستەکان. سێکەن جیاوازی نێوان هەستکردن لەگەڵ بیرکردنەوە چییە؟ بۆ نمونە هەستی بیستن لەگەڵ بینینە حسابکە مەسەڵەن بەراودی کە لەگەڵ بیرکردنەوە. بیرکردنەوە تۆ کارەکەیت، کارەکەیت بەس لە هەستەکانە تەنها پێگە وەرەگری. ئەگەر من لە دوودیەکی دیاریکراوە لە تۆ دوور بم دەنگی تۆ ئەویسم، چیم کرد؟ ها پێگەیەکم وەرگرت، ها یعنی مەوقعێکم وەرگرت لە هەستەکانە ئینسان مەوقع. ئەگەر من مەوقعی وەرگرم بە جۆرێک بێ ئەو مەوقع دەرەوە ببینم، تر ئەیبینم، یعنی لە شوێنێک ئابووەسم کە دەرەوە ببینم. جیاوازی لەگەڵی پێشەوە ئەوەی ئەمە تەنها مەوقع وەرگرتنە، تۆ خۆت کار ناکەی وەکو مەفهومی کار، بەدەست خۆت نییە ئەویسی مادام زیبیلەوە. هێنانەکەی گوش گوشە، منخوا بشنەوە نەخوا نەمیشنەوە، گێگێ بێویسە نەویسە، خۆ بەدەست خۆت نییە. کەواتە ئیدراکی حیسوسی سەبارەت بە هەستکردن ئەوەی یەکەم، هەستکردن بەدەست خۆمان نییە، تەنها پێگە شوێنگە وەرگرتنەکە، وێستگەکە، یعنی شوێنی کە ئێمە تیاینەوە بەدەست خۆمانە. ئەمە یەکی لە جیاوازیەکانی ئەم هێنەیە لەگەڵ شتەکانی دیکە. بەڵام ئەمە گرنگ نییە لە ڕاستیە، هەستەکان خۆیان بۆ خۆیان هەر پێنج هەستەکە خۆشیان لە ڕووی مەعریفە و پێگەیان جیاوازە. هێمە هەنێ لە هەستەکانمان زۆرتر لە هەستەکانی ترمان بەکارهێنین. بۆ نمونە هەستی بینین زۆرتر بەکارێن تا هەستی بۆنکردن. زانیاری ئێمە بەرامبەر بە بینراوەکانمان زیاترن لە زانیاریمان بەرامبەر بە چی؟ بەرامبەر بە بۆ کردووەکانمان، ئەوشتانی کە بۆ نیانەکەین. وانییە؟ یعنی هەنێ ئەفلیم و ڕۆمان و شێنشتیوا دەرچووە کە هەستی بۆنکردن یان بەکارهێناوە، ئەنتیکەن ئەنتیکەنەوەیەوە کە زۆرتر هەستیان بەکارهێناوە. نازان کام لە کتێبەکانی هینە شەرکۆ بێکەسە تەرکیزی لەسەر هینە لەسەر بۆنە. خۆم چەند فیلمیشم بینیوە کە بەکارهێنانی بۆنەکان گوایە سەسەد جۆر بۆنی بەکارهێناوە. ئەمە بۆ ئەنتیکەیە. خۆ ئەگەر بینینی بەکاربێنایەوە نەمێنە، وچکە ئێمە بینینمان زۆر بەکارهێنین. ئەو مەعریفانەی کە ئێمە لە ڕێگەی بینینەوە بەکارهێنین بە مەعریفەتری ئەزانی تا ئەو مەعریفانەی لە ڕێگەی بیستنەوە. یەکێ لەو شتانەی کە عاریفەکان پشتی پێبەسن ئەوەیە لای عاریفەکان بینین گرنگترە هەتا بیستن. گوشم شنید قسەی ئیمان و مەس شد، زۆر باسی ئیمانم بیست، کو قسمەتی چەش بەشێ چاو کوانێ سوورەتی ئیمانم ئارەزوو زەمێ بیبینم، بینینی بەلاوە گرنگترە. ئەسڵ تیۆریاکەی عەبدولکەریم سروش دەربارەی پێغەمبەراتیکەی سە زەجەیەکی ناوەتۆ لە ڕووی مەعریفە ناسیەوە بریتێ لە چی؟ بریتێ لەوەی کە ئیدیع بانگەشەی ئەوە کە پێغەمبەر وەحی نەبیستووە، بینیویەتی.
وحي بينيوه بويا نامينا والرؤيا جاء الرؤيا ما بس خل بينيني خل الله ذلك خل بيني أنا على شو كل الرؤيا توش تبيني بيغمر صلى الله عليه وسلم وحي بينيوه طبعا أما أساسا شيء لك يا ورقة ولا سقطوا بالرحمة بك سقطوا زر تركيز لسبينينا التصوير الفني على كي تعبير القرآن صورة بينينا بسنية بويا هوي بس هم كتب كان سقطوا بلا في ظلال أو حتى بس مشاهدك بينينا كان كواتا ها هست كي هستي بينين إما خوان خو وكوهين كي معرفيك إما خوان معرفيك إما عارف وها هست كي هستي بينين ذات المعرفة بإما بخشة يا أو معرفيك هي بينينا معرفة لا تا أو معرفيك أي بسين تا أو معرفيك أي بسين بلام أما زر جي جنجي بيداني إما نيلا موضوعة أويك جي جنجي بيداني إما أويا شون أم هسكرنانا أم كمالا هستا وا كان كإما باور ما باورك ما نبي بودروز بك بيش بو هسا أنا بسي يعني شون يعني هست واقع كمن باور بودروز به وشون هز واقع كمن معرفة بودروز به بابتك علي راه باور كاني من كان بشكل معرفة من شون بشت بم هنا كان بس كان بس يبقى بباور حساب كرت بو ام بابتا اما بي وكالة تيوريا كاني وكالة هست كردن باسكين او تیوری آنی که پیمان آلن چون باورکانی اما دروس آمد باور او باورانی که پشتر بحث کن بسو بگو من تیوری آکن در باره حس کردن زورن آنی که ایسام لبیرم به لخزمو تانا بحثی بکم یکم تیوری آ بریتی لپی و تیوری آی هستی آسایی تیوری آی هستی آسایی یعنی اوی که لای عامی خلقه هی لای خلقه گشتی که هی من چون اما بینم کواتا من سچاوی معریفی منه گم لدنی توی کواتا ام بیسنا سچاوی معریفی بیسناکی منه دستم بر ام میزه اکرد سچاوی معریفی منه اما پیوته تیوریای آسایی تیوریای عرفی عرفی یعنی آسایی کومون عام عامی خلق والد ام تیوری آیا که لامیجی برایتیا زور خلق باوری پیو پشت با کاملا پیک هاتا ابست. یعنی کاملا رجزیه که ام تیوری آیا درست کرده. رجزیه که میان بریتیا چین منی خوان هست. منی خوان هست. یعنی کسی که هست کر. دوم یعنی منی سبجکت منی هست کر. من كأبينم من كأبيسم من كأواكم دوهم بابتي هست بكراو هست بكراو أم قلما بينم من بين لكم ويكم أمش بابتا هست بكراو كي سي بغوي بيواندي أم دوانو من چين بودروس بي أزمون أزمون كبريتي لشي بينين لكا بینی اما که ابینم یعنی پیوندی من لگال قلم کاش تک دروس به پیوتره بینین بصر جیاواز لعین لچاو بو بصر بریتی لو ازمونی من بود دروس به با های امراض که من چاو ولی بصر شده کی تره او پیوندیه که پیوتره ازمونی بینین بهش گلما بریتی لو پیوندیه هو در انجام لنوان هستکار و کسی که هستکار که و بابت هست فکر او که بر هستکار بابت بر هستکار که انجام کی بریتیا لازمون بریتیا لبینین به هی چی او چون که هو در انجامیک هست به هی بینینی اما من او ازمونی بینیم بود روسته بذ لنوان بابت که من او در انجامی هست هو در انجام کش هو در انجامی که راست او خویه باید ام تئوریای پی اوتره تئوریای هستی راست او خو راست او خو گواه من زاین کنم باور کنم یا خود معرف کنم لرگی هست کن ما راست او خو لبات دلیکی کن و ولگرم معرف من باید ادرس بوه باید پی اوتره چی هستی راست او خو هستی راست او خو با کردی ام تیوریه کی باوه همون مروه وکی و که امه آسایی
باوەڕی بەم تیۆریایە. بەڵام لە ڕووی معریفیەوە ئەم تیۆریایەوە کەڵێ کێشەی بۆ دروست کراوە. کێشەی بۆ دروست کراوە، کێشەکە لە چیایە؟ کێشەکە لە کۆمەڵێشتا دووانیان سەرەکین. یەکێکیان بریتیە لە چی؟ هەڵە هەستیەکان. هەستیەکان. هەڵمانەوە چەند نمونەی لە بابەتەمانی قەڵەمی و قەلەم ئاوە بە لار دیارە. دوو خەت بە قەدی یەک. ئەمەی خواریان درێژترە، دوو کیشێک یەک وایە. دوو هێڵی ئاسنی سکەی قیتار ڕێک ڕاکێشاون بەس لە مەسافەی دوورترە وازایی. ئەمانە هەڵی چین، هەڵی هەستین. هەڵی هەستی یەکە لەو قەیرانانەی کە بۆ ئەم تیۆریا دروست بۆ چونکە ئەڵێ من لە دەرەوە بە مینی بەڵگەی هۆ دەرەنجامی منەوە ئەزمونە بۆ دروست بێت. ئەوەی دەرەوە ئەوە بە من ئەیە، ئەوەی دەرەوە بە من ئەیە، بەڵام لە هەوا دەیت خۆی دەرەوە هەڵە نییە. ئەوەیکە لەو قەیرانانەی کە هەڵی هەستیەکان بۆ هینی دروست کردن بەم تیۆریا دروست کرد. دووەمیان وەهمە هەستیەکان، نەگەر تەنها هەڵە هەستیەکان، یعنی کەواتە یەکەمیان هەڵەکەیانە. دووەمیان وەهمەکان. زۆر جار کەسێک ئەڵێ گوێم لە دەنگێک بووە یا شتێکە بینم خەڵکی کە نایبینێ، ئەوانە نەکە نەخۆشن. هەتا لە کاتی ئاسااییشە زۆر جەخت لەسەر باوەڕی خۆشەکە تۆڵە من بینی مەشتیوان بینیوە وەهمی بۆ دروست بووە. بۆیە ئەم تیۆریایە بانگەشەی ئەوەکە کە من لە دەرەوە زانیاری باوەڕەکانم بۆ دروست بووە، باوەڕەکان بۆ دروست بووە، ناتوانێت وەڵامی ئەم دوانە باتەوە. بۆی کۆمەڵی تیۆریای بە شوێن خۆیان هێناوە. ئێتر ئێستا ئەم تیۆریانە زۆرتر قسەیان لەسەر دەکرێت. یەکێک لەو تیۆریانە بریتیە لە چی؟ بریتیە لە تیۆریای لەباتی ئەوە پێ بڵێن هەستی ئاسایی، هەستی عرفی، هەستی ئەوە، هەستی گشتی. تیۆریایەکە پێوترێ تیۆریای داتا هەست. داتا هەست. تیۆریای داتا هەست چییە؟ ئەڵێ من باوەڕەکانم واقعین، هەروکە ئەوی پێشوو کەوتی باوەڕەکانم واقعین. ئەوەی پێشوو ئەڵێ من باوەڕەکانم واقعین، چونکە لە دەرەوە وەریانەگرم. گومانم نییە لەو بابەتە، ئەمیش ئەڵێ باوەڕەکانم واقعین، بەڵام من ئەو باوەڕانم لە ڕاستەخۆ لە دەرەوە وەرنەگرتووە بە بەڵگەی چی؟ هەڵە هەڵە عەقڵیەکان و بەڵگەی وەهمە عەقڵیەکان. بەڵکو باوەڕەکانم لەو کۆمەڵێ داتا وەرەگرم، زانیاریەکە کە لە ناو منایە لە دەرەوە نییە لە دەرەوەیە، ئەگەر چی ئەو زانیانە ڕەنگە پشت بینێکی دەرەوە بەسە، کەواتە من ڕاستەخۆ باوەڕەکان لە دەرەوە ناگرم. کێشەکە لەکوێیە؟ کێشەکە لە منی هەستکار بوونم هەیە، بابەتەکەش بوونی هەیە، بەڵام بابەتەکە لە دەرەوە نییە، کۆمەڵێ داتایە. من ئەزمونم بە دروستەوێ. هۆ دەرەنجامیش لە نێوان من و ئینەکە هەیە، بابەتەکە هەیە، بەڵام ئەو ئینە بەرابەر من و داتاکەیە، ئەو زانیاری کە من هەمە نە ئەو واقعە دەرەکی کە بوونی هەیە. لەگەڵ چیا مامەڵاکەم؟ من لەگەڵ داتاکانە مامەڵاکەم. ئەم تیۆریا کە پێوترێت داتا هەست، ئێستا لەلایەن ئەوانی کە باوەڕیان بە تاکە سەرچاوی هەستەکان هەیە، ئۆکڵێ پڕ شوێن کۆتوترین تیۆریایە. خەڵکێک زۆر هەیە باوەڕیان وایە، حەتا ئێستا زۆرێک لە زائینەکان زانستەکان تەحویلیان بەسەر هاتووە وە چرخاون لەم بابەتایە. بۆ نمونە فەلسەفەی زێن، زێنی ئینسان، زێنی ئینسان چییە؟ لە فەلسەفەی زێن لە دەمارناسیا بۆ نمونە کە ئەڵێ تۆ دەستکاری دەمارەکان ئەکەی، ئیتر هەستەکانیش لە دەرەوە ئەگۆڕێ. بۆ نمونە من بینینم تەنها لە ڕێگەی چاوەکانمەوە نییە. هەنێ ناوچە هەیە لە ناو مێشکی ئینسانە، ئەگەر ئەو ناوچەیە دەستکاری بکرێت لەوێ ئەوە بکرێت، ئیتر من شتە بینم بە زڕەنگەکان نابینم. پەیوەندی بە داتاکەوە هەیە، نەک بینینە دەرەکیەکە. بۆ نمونە هەنێ دەماری من هەیە، ئەگەر ببزوێنێ نەک تەنها وەکەڵێ لە ناوە گۆڕانکاری وەسەر منادێ، وەکوڵێ مەعریفەی منیش بەرامبەر بە دەرەوە گۆڕانکاری وەسەرادێ. بە نمونە هێنایانە هەنێ تەیری لەورەستیان هێناوە،
هین یان کوی هنی مادی سوال مادی ساد کرده و ساد کرده آسایی نه سوال چه پیش کن بچو که آن اوی که نتیجه نوشانه درست کرده نه یان سر اول سر کن کوی دنگو هینی خواب و تو بس هر همان هین یان تجربه کنن کامپیوتر دیان ناو با دباتی با خایی با سریعی لیه آوا کوانت دمارکه وای کردو، دوست که ای کدی دمارکه وای کردو، او هسته او باونده آواهی بسرابه گرانکاری بسرابه. علی روا همو آوشتانی که من وعذانم لد در آورم گرتو، هیناو میشکیم نه هیناو دمارکانی من، وای با دوست که ای کدی دمارکانی اگوره باورکانی میشه اگوره برابری. کوانت لد در آوانیا لناوه. ماتریال نیه درکی نیه، منتالا لناوه. ها كواتا داتا نك اوا داتا من ما ملم لقال داتا كان هاي بو داتا كان اكري ببي موضوعي دركيش بن طبعا ما هل وزر زر صادم كردو هسه زلم تو يعني علي شي زر صادي ملم كان زر وردي كي تو زر شتي انتيكو غوري هنا حتى يسان لا فيلسوف كان دين ابا ما مساله قيامه حلكا بو با توزي جنج شيب كان يعني زر تبشي لنا موضوع كواسر كان من بهوی هستی که درکی ما و مثلاً ابینم شتی که ابینم جوریک منال کلیه عزتیه که آزاری بگنه منش کاته که آو حالتا ابینم بینین هستی که مدرسه به اجریم استمع ابینم اجریم یا کسی که ابینم کسی که ترخی نهایی که زوج ابینم تلا بازار مثلاً شتی خوک لیه آن ناو خوک که حقیقی نوسر زور خفته خوارد و. خب بیا باغ با برامبر با تو من برامبر آم نالی کلی ادري گریانه که مدرسه به لناو حسی که مدرسه به باهی آو معلومات درکی آو اوبجکتی کیه موضوعی کیه که وای کردم من اقدیم با مروری زمان اوبجکت کل بیه کم نمینه بالام حسی که امینه تا که وقت ما با به موضوع باید جاری وای حالا خوی خاموکی که ته فیلمی است که دی نه زنی موضوع کتیه که وقت علاقه به حسد دلیکی که آنیه لنا او ها اوی بود اما لفلسفه فینومینولوژی از زور بکنه برد باید زور جاری مثلا ها من خوش دو خوشی که اوبجکت که نه زنم دو نخوشی که جاری وای پیکنی نگه جاری وای گریانی نگه جاری وای حالچونه که ها با مرور صفت که امنیت او موضوع کی نه لامنه او صفتی که بیتی لگری آنها که باهی موضوع که او صفت که خوی امنیت او نبینی داره ولی موضوع کی نه امنه اما این فلسفه هندی و یوگا و آنها ایشی دست نکریه آن تو بر وان لشت کدی دی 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 تاشت که اونه بی بلام آه هست که حتی برام برای اوشته خوی امنیت او مجردی فلسفه یوگا آمه فلسفه یوگا آمه ما نوی حالت کان به موضوع حالت کان. بو چون کن ناوکیه. آوش تیکوا از این لدروی ل ناوی امه. بویه ایس او فلسفه دمان ناسی و فلسفه ذهن و آنها ل رکش عواده که موضوعیه علاقه به ماده وه. آه؟ علاقه به فیزیک. بلند راستیان ناماده ل ناو ذهنی امه. ل ناوی امه. از مونکانی امه گویا کسایتی انسان او از مونانه مثل که واسه شخصیت اکره واسه شخصیت اکره آیا شخصیتی تحسین کامه شخصیتی تحسین اکاتا از مونکانی تحسین بلام کام از مونانی تحسین آیا از مون بابتی درکی کن یا خود او از مونانی کلناو مناهن بلام ایسا موضوع درکی انباوه یکی لو مسئله‌ای ل مسئله‌ی بو همیشه معنوا باعث کرده. بنونه وادانه من عمر می‌بینم 2000 سال. آه ل 200 سالی یک کمال گل کمال خلق کمال ازمونم هه اجیم. ل 200 سالی سه کمال گل خلقی کمال خلقی تر اجیم. ل هزاری دو ما اصلا علاقات کانم بجوره گوره هیچ پیودیان وی پیشونه ما و. باشه اوی که ل قیامت ازین و بهت کامیانه. بی آواش. یه سه موضوع که گرینه یا ون با دنیای همون تان یعنی متابعتان کردو بیستان تلویزیون آنام. آیا اکری کسایتی انسانیک بخیه تا انسانیکا؟ آه ولی مثلا سرولاش که ایسازور باعث کری.
بۆ وەی ئەم بابەتەت باشتر درکی کەی تۆ بەلا من کە بیر لەوە بکەرەوە کە وا دانێ کەسایەتی ئێمە ئاوێکەش لێکە ناو قاپێکایە کە جەستەی منە ئەم ئاوی قاپە کە هینێکی ترەوە قاپێکی ترەوە هیچ دەوێنەما بەڵام کاتێک کە من ڕازی ئەبم کەسایەتی من بێ بۆ تۆ دوای ئەو من بە ڕەزامەندی خۆم من کامیانم من ئەوم یا تۆم یا لەوەی پێشوان نەما دوای یا کۆپی لە منەکەنەوە من کامیانم بۆیە لەم بابەتە تۆ ناتوانی ها بزانم بابەتەکە چەند قوڵە بەسڵ ئەلێرایە هەستەکان کاتێک ئەڵێن کۆمەڵێ دا زانیاریە لە ناو منانە لە شتێک لە دەرەوەی منا بۆیە ئەکرێ ئیسە تقی من زۆبی زانانی ئەو بارە باوەریان وایە ئەکرێ من ئەزموونە هەستیەکانم پەیوەندی وەکو ئەوی کە لە ڕووکە شادەکەی وانەبێ پەیوەندیان بەدەرەوە نەبێ بۆیە بە دەرمان خواردن ئەکرێ من هەنێ وە هەبم بۆ دروست بێ لە واقع ئاوریان نەبێت باش بە کورتی ئێمە درکردنەکەمان هەیە ئیسە من ئەم هینە ئەبینم ئەم شینی ئەبینم ئەم ڕەشی ئەبینم ئەمە ئەبینم ئەوانە بەڵام چۆن ئەمە تەحویل لەبێ بەوەی من باوەڕکەم ئەمە قەڵەمێکی ڕەش و شینە بۆ باوەڕە ئەوە یەکەمیان پێوتێت دەرکەکە ئەوەی دووەمیان پێوتێت باوەڕەکە ئەو مەعریفانەی ئێمەش لە قوڵایی یا پشت بە عینەکان ئەبەسن پشت بە هەستەکانی ئەمە بەسن چۆن دروستە بن ئەتوانی بڵێن دوو قوتابخانەی گەورەی قوتابخانەی تەجریبی ئەزموونگەرا هیۆم و ئەو بابەتانە لەگەڵ قوتابخانەی عەقڵگەرا کە ئەوە دوو قوتابخانەی گەورەی فەلسەفە لەسەر ئەساسە جیابنتەوە قوتابخانەی ئەزموونگەرا هەر لە هیۆمەوە دەست پێکا باوەڕی وایە هەرچی مەعریفەی ئێمەیە لە ئەزموونەکانەوە دەستمان کەوتووە لە ئەزموونەکانمانەوە دەستمان کەوتووە قوتابخانەی عەقڵگەرا باوەڕی وایە نا ئێمە مەعریفەمان بە غێری ئەوەش بووە هەم سەرچاوەکەی مەعریفەکانمان هەم دەلیلی مەعریفەکانمان غێری ئەزموونەکانە ئەلێرایە هیۆم ڕەدی قیامەت دەکاتەوە چونکە ئەڵێ ئامرازەکانی مەعریفەی کە مەعریفەمان ئەزموونیە کە بریتیە لە هەستەکانی ئێمە کاتێک بە مردن تیا ئەچێ خودی ئامرازەکان و ئەندامەکان لەگەڵ مەعریفەکە یەک شتە چۆن ئامرازەکە تیا چوو مەعریفەکە ئەمێنێت کەواتێک چۆن بنەمێنم بۆ قیامەت ئەڵێ ئەوانەی کە باسی قیامەت دەکەن هیۆم ئەڵێ ئەبێ بۆم بسەلمێن باشە من لە قیامەتە ئەو هەستانەی دنیام بۆ دێتەوە بەڵام خۆ ئەو ئەندامانی کە ئەو هەستانەی پێ دەرکەکەم نەماوە تیا چوە بۆ بە خاک لەبەر ئەوە ئەزمون ئەگەر سەرچاوی تاکە سەرچاوی مەعریفە بێ ئەبێ ئەزموون ئامرازی ئەزموونەکە ئالەتی ئەزموونەکە ئەندامی ئەزموونەکە لەگەڵ خودی ئەزمون ئینە ئەزمون کراوەکە بەیەکەوە بن لە قیامەتی شاو بەیەکم دەی خودی ئەمان نەماون ئامرازە ئەزموونکەرەکە بیستنی من گوێی من بینینی من لە قیامەتا نەماوە دیکە لە قیامەتا نەماوە چکە ئەوەی بوو بە خاک کەواتە مەعریفەکەش نەماوە کەواتە مەعریفەکەش بوونی نەماوە بۆیە قوتابخانەی ئەزموونگەرایی هاتن ویستیان یعنی پشت بەسن ئەوانی کە پشت بە هەستەکان دەبەسن ویستیان ئەم تیۆریایانەی خۆیان ڕاستکەنەوە ئەزموونگەرایی بوو بە دوو ئەزموونگەرایی ئەزموونگەرایی گوتیان ئێمە تەنها لە ڕێگەی هەستەکانمانەوە مەعریفە وەرەگەی سەرچاوی مەعریفە تەنها هەستەکانمانە ئەما ئەتوانی بڵێن ناوی بنێن ئەزموونگەرایی بەریتانی زۆربەی زۆری ئەو ڕەخنانەی کە لە ئەزموونگەرایی گیراوە گوایە ئەزموون پشت بە هەستەکانە بەسێت و هەستەکانش پشت بە مادە بەسێت و باوەڕیان بە مادە گەراییە و باوەڕیان بە خوانی و ئەم بابەتانە هەمووی ئەم قوتابخانەیە لە هیۆمەوە دەست پێکات ناوی ئەزموونگەرایی بەریتانیە لە پەنا ئەوە جۆرێکی تر لە ئەزموونگەراییمان هەیە ئەتوانین بە کوردی ناوی بنێن ئەزموونگەرایی باڵاویست باڵاویست یانی من بۆ نمونە شتە بینراوەکانی من تەنها لە ڕێگەی بینینی منەوە دروست نابن بەڵگو ئەبێ لە پێشە خۆم هەڵبڕم هەڵبڕینێکم بۆ دروست بێ ئینجا ئەبینم هاو نمونه همو جای لحید گره اینوه منه چم بجاده اکا بوی رونی کمو منه چم بجاده اکا سرکم قربالتی که لسر جاده که بونی هه
هەوی ڕووی کردوتە ئەودی و من نازانم چی ڕوویاوە. خەڵکە بەرچای منی گرتووە تا ببینم بۆ ئەوەی ببینم ئەبێ لە پێشا چی بکەم؟ سەرێک هەڵ بڕم بۆ بزانم ئەو دیو چۆنە. کەواتە ڕاستە و خۆ من لە هەستەکانمە ئەو نابینم چونکە ڕێگرەیە لە ڕێگەی هەستەکانمە. بەڵکو پێویستم بەخۆ هەڵبرینێک هەیە. ئەو خۆ هەڵبرینە بریتە لەو شتانەی پێش هەستەکانی من لەناو مشکی ئێمە هەیە. یانی ئێمە هەموو شتەکان تەنها لە خارجەوە ناگریت، تەنها نایبینین. مشکی ئێمەش فۆرمێکی پێ ئەبەخشێت ئاوەیە هینەڵێ کانتەڵێ ئێمە هەمیشە پێشگریمانەمان هەیە. زەمن لە دەرەوەبوونی نیە مشکی ئێمە زەمانی پێبخشێت. کاتە ئەمڕۆ دوێنێ ئەوە ڕووی سوێن ئەوە ڕوودا ئێستا ڕووی دەقەیلەمە پێشتر. زەمن شتێکە ئەو فۆرمەیە مشکی من پێبخشێ. شوێنی ژەم بە هەمان شێوە. کەوتوتە کوێ ڕۆژەڵات و ڕۆژاوە سەرەوە خوارۆ ئەمانە ئەوە فۆرمی مشکی منە. بگو چۆن لە تاقیگەیە ئەبێت تۆ کۆمەڵێ مرج لە تاقیگەکە دابین کە اینجا تاقیکردنەوەکە سەرەگرێ. پلی گەرما بەش ڕێژەیەک ڕاگری هەێنەوە تیشک بە جۆرێک ڕابگری و ئەوانە بۆ ئەوی تاقیکردنەوەکە سەرکەوتوو بێ. ئەمانە پێشمەرجن ئەمانەکە پلی گەرما چەند بێت و هینەکە چەند بێت و ئەوانە. مشکی ئێمەش کۆمەڵێ پێشگریمانەی هەیە. لە ڕێ ئەگ ئەو پێشگریمانانە واکەن کە ئێمە هەستەکانمان معلومات وەرگێ. ئەمە پێ ئەوترێ چی پێوتێ ئەزمونگەرایی باڵاویست، ینی سەر هەڵبرین، ینی مشکی ئێمەش ڕۆڵی هەیە، هەموو شتەکە لە دەرەوە ناگرین. ئەمە ئەتوانی بڵێن ئەزمونگەرایی کوێ ئەڵمانیە کانت. ئەمە ڕەوتێکی فەلسەفیە لە کانتەوە دەستی فکر و تا ئێستا کە تەنها حساب بۆ دەرەوە ناکە، حساب بۆ زێنی سانیشەکە. ینی زێنی ئێمە ڕۆڵی هەیە لەوەی کە ئێمە هەستەکانمان چۆنە بینن. زینی ئێمە ڕۆڵی هەیە لە جۆری بینینی ئێمە، لە جۆری بیستنی ئێمە، لە جۆری ها ئەلێرایە. من بۆ نمونە ینی قسەیەکەم لای کەسێک خۆشە لای کەسێکی تر ناخۆشە، دەنگێک لای کەسێک خۆشە لای لە کەسێکی تر ناخۆشە، بۆنێک لای کەسێک خۆشە لای کەسێکی تر ناخۆشە. ئاو چیرۆکەی کە ئەمجارە گێڕنەوەڵێ کابرای کوڕە عەرەبەکە چوو بۆ ئەمریکا دکتۆرا بخێنێ لەوێ پاشماوەی ئاژەڵی بینیوە بردوتی بۆلوتی ئەوتی ئەلله ڕیحەت هەلی چەند بۆنی خۆشە. مشکی پێشتر چییەکە جۆری هەستەکەی دیاری ئەکا. ئامە جۆرە دەستکاریکردنێکی تیۆریە ئاسایەکانی هەستپێکردە. هەموو ئەو ڕەخنانەی کە من بینیمە لە خەڵکی دینی لە ئەزمونگەرایی لە مادی گەرایی گیراوە حسابیان بۆ ئەوە نەکردووە کە ئەمە ئەزمونگەرایی دوو ئەزمونگەرایی یەکێکیان نییە، یەکێ نییە ئەوەی کە تۆیڵێ بۆ هیم ڕاستە. کە ئێمە هەموو معلوماتەکانمان لە دەرەوە وەرناگرین، هەموو شتەکانمان مادە پێمان نابەخشێ. ها ئێمە خۆمان بۆ خۆمان لە ناقی خۆمانە شتمان هەیە، فترەتمان هەیە هاڵن، بەڵام دەی خۆ هەموو ئەزمونگەرایەکان وایان نەوتووە. ئەی کێ وای وتووە؟ ئەزمونگەرایی ئینگلیزیەکانمان وتووە. ئەو ڕەخنانە بۆ ئەوان ڕاستە، بەس بۆ ئەڵمانیەکان ڕاست نییە. بۆیە بێجگە لە قوتابخانەی دووەم کە بریتە لە داتا چی هەست داتایی ئەوەی کە وتمان بێجگە لەمە تیۆریای تریش داهاتووە، تیۆریای فینۆمینۆلۆجیا ئەو ئامێ. فینۆمینۆلۆجیا دیاردەناسی بریتە لە یەکێ لە تیۆریاکانی هەستگەرایی کە ئەڵێ ئێمە دووشتمان هەیە. ئەزمونێک کە لە دەرەوە وەریەگرین لەگەڵ مەعلوماتێکی پێشتر کە خۆمان هەمانە پێشتر هەمان بووە. لێکانگیری ئەم دوانە معریفەی ئێمە دروستێت. هۆسرەڵ ئەوانی تکە بە شوێنیا هاتوون کۆی ئەمە ئەوەیە. ئا بۆی هەمووجارێ وتمان ئەڵێ ئەو فلیمەی کە لە پێشەوەی بینی لە داتا شۆکە هەلێ لە پیشانن بێ لەوێت لە دوواو بۆ لێدە هی مێشکی خۆتە. نا هیچ کاتێ ئێمە شتەکانمان لە دەرەوە بە تەواوەتی وەرناگرین، بەڵکو ناوەی ئێمە ڕۆڵی هەیە لەم بابەتە. ئیتر ئەم دیاردێ وەرە تۆ زۆر تەحلیلی پێ بکە. بۆ نمونە کاتێککە منی دینی ئەڵێم هەموو شتەکانم ببێ لە قورئانەوە وەرگرم، سێت قوتم بە ڕەحمەتی بێ فرمو ئەبێ هەر هەرچی معلوماتی خۆت خەیە بخێتە کەنارەوە، هەموو لە قورئانەوە وەرگرم. دەیوانیە چکە بەشێکی خۆتە ئەیتە قورئان وازی لە وەرگرتووە. ئەوە بۆیە قراءەی جیاجیا بۆ دین دروسەبێت. ئەو سەلەفیانە خوێنێتەوە بە پێشگریمانەکەی خۆیەوە، ئەو بە حساب بە جۆرێکی ترێ خوێنێتەوە. ئەو خوێندنەوەی عرفانی هەیە بۆ ئەو خوێندنەوەی عەقڵی هەیە. ئەم پێشگریمانە پێشترانەیە لەگەڵ بابەتەکە وازانێت لە دەرەوە بینیەتی، بەڵام هی ناوەشی دایەتی ئەو
بكرتي أم بابته هتا ورتي كيتوا باشتر وكلايل قلاي كي تيجي كتي أم بابته بابته كي زور قرنجا زور قرنجا من تنها شل درا ونقر من كاغازي كي سبينيم بلكو منشد بس درا فرزك من هیچ دو جوری روانی نکنیم دیاری که باید کالپا پر بودی چی هیچ روانی نیک بری نیه متنه با روانی نیه هیچ بیست نیکیش بری نیه اگر من شتکم برام برد با تو ها بکر گوه وابزم تو رقل لمنه هر قصه یکیش پیکر با هین بز من بر بخراپ لیکی همو روانی پیشت نکنیم من او هینه تو اگره من لدو سوزی ما حواره یکم وکو دنگ بو تو خیلی کم کیته شانه که بس تو از این من رقم لیتا او هواره لای تو بیاد چی هم گویا من باهم نکردو که تو رضا کم باهم کردو که تو بترسیانم علی روا پیش گریمان کانی اما رولی هی ل بخشینی هست کانی اما که وقتا اوی کبلن اما معرفه کان من ل هست کان من و ورگرت و حتی هنی ل فلسفه کان آلن هیچ رابردویک راست نیه، هیچ رابردویک راست نیه. تنها ابی با اندازه آو اندش رابردو کنم چون اصلا بر هست نیه برام بر بیام. هست که من در این واسه حاضره. یسته. کاته که الان رابردو یعنی بیداری اوسا چاوی کتره. هیچ رابردویک راست نیه. تنها آو نه آن به که با قازانجی یسته امپیس من بیام. من که مصاری ابینم یه سال برچاوما. بچی اون داره به باس رابطه ما مسائلی به منوا لبینی نمینا که یاد می‌تیم من با کامهان و من مسائلیه که این هستم. یعنی نه به لحنانی رابر دو زور ایش کیم. حتی اما چطور نفر صفحه می‌جو شو؟ که وقتی اما پیوز نکار زور دلیل کاری رابر دو بینو تنها او دلیل نه به بینی ناو که با قازان جی او ما اوش تانه که ایسه ام به حضوری ما مدل آنگا لاکین. بایه پیوز نکار بون من لباسی خوا چند دینه کان باسی خوا ان کردو دیل لم دینه باس خوا چونه ایتر چونه با کوچن پیوسته حتی خودی باسی خواش با بینی اسایمن با بیسنی اسایمن با حس فکری اسایمن با ازمونی اسایمن با ازمونی حضوری اسایمن اما همون لسات چاوی لچیوی بتو لم تیوریای او کپیوت تیوریای هست سات چاوی معرفی ایمه بلام شودی ما پیمان الیک اما وانیه وگرزم کردن هنر لحین کان معلومات کانی و زنیاری کانی اما لحظه کان منو دستمان نکوتوا با دنیایی او بن من اگر من لکوله لکم لبوای میجوا لناو کتاب خانی که اینا کم لرابر دو خن بن ولی میجوی کرد خن ولی میجوی اسلام خن ماه دوایی من باورم بود روسه برام بر آو میجوا از آن فلان پاشا که ایم دو کیل دایگوا آیا با هی سکان ما با بدونی آن خیر با هی آو سند و سایقانی که خلقی که با منی داد کتاب کان با منی داد نک با هی آوی که من خم بینی و ما یابیست و ما چی آنها بوی اما امی ام تیوریای راست که اینا اتوانی بلین هست کانی اما اکری به یکی دست چال کانی معرف دارم بلام تا کس چالانی تا کس چالانیه بوی اچی نکیه و اچی ن تیوریای دوام و که ویش بریتیل اچی تیوریایات بیروری اصاییه همون من بیروری لای اما هی هموش من باور من وای بیروری اما زینی اما خزینه که معلومات کان و باور کانی که پیوندیان برابر دوهای اما عرفانی پیوندی برابر دوهای لوی هل گیران لوی هل گیران و اکره بلین من ایستا از آنم دونه پیره سال رابردو احمد بینی ایسا خو ایسا لبرد اسمانیه ما چیه با هوی او بیروری که دربار رابردو همه بلون یعنی لو برمردو ها که واتا اکریب لم سرچاوی او معریفه که من پار مع احمد بینی و بریتیل لسی بریتیل لمانوی او یادوریه لکیه لزینی منع لزهنی منع باش کوانتا من وادانی و زینی من مخزنه که خزنه که آیا دوالتی را بدو تیاد را این کرده و بلام صبرت با یاد ویج اما امید جوازی که نیوان سرچم که
شمکی یەکەم یان بریتیە لە یادەکە خۆی یا بڵێم یادگەکە ئێمە توانای هەڵگرتنی شتی ڕابردوومان هەیە توانای هەڵگرتنی شتی ڕابردوومان هەیە دوو من ئێمە توانای ئەوەشمان هەیە ئەوانەی ڕابردوو و یاد بێنینەوە کەواتە چەمکی دوۆمیان وەبیرهێنانەوەیە وەیادهێنانەوەیە زاراوی سێم کە پێویستمان لەم بابەتە ئەها تۆ بە منەڵێ مەمەسا فڵان ڕۆژ لەبیرەوە من لەبیرم نایە هەوڵەدەم کارەکەم لە بیرهێنانەوە زۆر جار هەوڵ یا هەوڵەدەم بیرم بێتەوە ئەم سێ بابەتە نامێت تێکەڵی بکرێ خودی یادگەکەکە ئێمە بە خەزێنەیەکی دائەنەین وە هەروەها وە بیرهێنانەوە کە دەرەنجامی بوونیەتی لەناو ئەوە هەوڵ و کاری وە بیرهێنانەوەش هەوڵ و یادی وە بیرهێنانەوەش ئایا ئەکرێ بڵێن بیرەوەری یەکێ لە سەرچاوەکە یا بڵێ تاکە سەرچاوی معریفەیە بێ هەنێ هەڵێ وایان وتووە هەنێ وایان وتووە بەڵام ئەمە ئەم پێناسەیەک بۆ بۆ تاکە سەر ئەگەر ئێمە یادەوەری بە تەنها سەرچاوە دابنین دوو کێشەی گەورەی هەیە کێشەیەکیان بریتیە لەوەی کە ئێمە ئەکرێ مەعریفەمان یعنی باوەڕی ڕاستی بەڵگەدارمان بەرامبەر بە ڕابردوو ببێت بەرامبەر بە ڕابردوو بێت و سەرچاوە مەعریفەکەشی بریتی نەبێت لە زەینی ئێمە بریتی نەبێت لە بیرەوەری ئێمە هەر بۆ نمونە ئەو نمونەی کە هێنامەوە مێژوو نووسەکە کە لە هێنێکە خەریکی وەسایەخکانە کە لە یەک خۆینەوەکا دەربارەی ئەو بابەتە مەعلوماتی بێ دەربارەی ڕابردوو پشتی زاکری خۆی بەسە بە دڵنیا نەخێر بەو وەسایەخانەی کە پێهێنداوە ئێمە وتمانە بوو پێناسەیەک بێت جامی عومانیا بێ کەواتە ئەکرێ هەمێ شت هەبێ بەرامبەر بە ڕابردوو بێت و ئەمەش دەبێت ئەو مانیع تۆیەوە ئێمە کۆمەڵێ مەعریفەمان هەیە لە ناو بیرەوەری ئێمان بەڵام پەیوەندیان بە ڕابردوو شەوە نیە بۆ نمونە ئەو مەعریفانەی پەیوەندیان بە ڕیازیاتەوە هەیە ئەو مەعریفانەی پەیوەندیان بە گرامەرەوە هەیە زمانەوە هەیە ئەوە نیە من بەردەوام بەو گرامەرەش دروستەکەم ئەوە نیە من بەو شتە بیرکاریانی بەردەوام معریفی تازە قڕکەن وشتی تازە قڕکەن دەی باشە خۆ ئەوە هی ئەسێ ئەوە نیە ئێستاش هی ڕابردوو نیە کەواتە نە جامع و نە مانیع بێ ئەوەش ئەکرێ من وتم پار ئەحمەدم بینی ئێستا لە بیرەوەریمان دێتەوە بیرم بەڵام خۆ ئەم بیرەوەریە تەنها مەخزەنێکی ئەو مەعریفەیە بووە کە سەرچاوەکەی هەستەکان بووە پار ئەحمەدم بینیوە خۆی بۆ خۆی سەرچاوی مەعریفە نییە بۆیە ئەشێ سەبارەت بە بیرەوەریەکە من بابەتەکە زۆر لەوە قورسەکە ئینیکەینی قوڵتری کەینەوە سەبارەت بە بیرەوەریەکانیش ئەمە ڕاستکەینەوە کە ئەکرێ بڵین هەنێ هەیە بیرەوەری هەیە من بەهۆی ئەوە کە لە خۆم بینیومە و هەڵگیراوە سەرچاوی معریفەیە بینیومە بیستومە ئەوانە بۆ ئەوانە وایە بەڵام بۆ هەنێشت هەیە خۆوەی نمونەکەی نامانەوە پەیوەندی بە ڕابردوو هەیەینیشان نییە بەهۆی بیرەوەریەوە نییە جا هەنێشتیش هەیە لە بیرەوەری ئێمە ئەوە نیە بۆی ئەمە ئەتوانین ئەمەش ڕاستکەینەوە لە سەرچاوەکانی مەعریفە ئەتوانین بڵین کە بیرەوەریش ئەکرێ یەکێ لە سەرچاوەکانی مەعریفە بێت بەڵام تاکە سەرچاوەش نییە هەروکە چۆن لە هەستەکانە وتمە کەواتە ئێمە هەتا ئیسە زۆر بە کورتی بۆی زۆر کاتان نەگرم دوو هینمان هەیە دوو تیۆریمان باس کردو سەرچاوەمان باس کردووە یەکێ هەستەکانە هەردوو تیۆریاکەیەوە تەمەن زۆر تیۆریەکان زۆر بەس دوانیان مەنزەق کردەوە بە منە فینۆمینۆلۆجیای یەکێ لە تیۆریەکانی هەستەکانە دوای ئەوە دووە سەرچاوەمان بریتیە لە یادگەی ئێمە بیرەوەریەکانی ئێمە هەردووکیان ئەگەر بە تاکە سەرچاوەیان دابنێن کێشە هەیە لە ڕووی معریفە کێشەی هەیە بۆیە ئەبێ بگوازینەوە بۆ سێ سەرچاوەکەی تر کە ناوەگەرایی یا عەقڵ لەگەڵ شایەتی ئەوانی تر دوای ئەوە ئەم مەنزوومە هەموویمان باس کرد ئیتر بابەتەکە لە بەرچاوی ئەوەش ڕوو نەبێتەوە زۆرتر ڕووی نەبێت من نەوە زیاتر نابێت لێرە یعنی لەسەر ئەمانە بڕۆم ئەمە تەنها قەڵێ هێندێک ستێپێک ناوێتی لە پێشەوە بەوی لە داهاتۆ باسی ئەوانی ترش بکەین تەمەن بۆ ئەوەی بۆ هەر کام لەم سەرچاوانە هەمیشە دوو هین هەیە دوو پرسیارە بێ بکرێت یەکەم ئەو مەعریفەی کە هەمە ئایا لەم سەرچاوەیە وەرگیراوە دووهەم بەڵگەمان چییە بۆ ئەوەی ئەوە لەو سەرچاوە وەرگیراوە ئەویش خۆی بۆ خۆی تەوجیهی ئەوێ
وتمان باوريك راسي بالقدار بوي من بلم ام بيرو باوري هما ام باور راس بالقدار ام هي اللي حس كان مور قلتوا يا كم او هناك سچاوك تشيه كم من علم هسه كان بونونه دوميان بلغم تشيه بو ايش خوي بخوي بابتك ها ان شاء الله لدهاتوا زوت الاموات تن بورن بتو امرو هينيكو كوي تشنيني بيشكي بو لدرسي دهاتوا لا هينو دسبيكين لا ناو غرايو دسبيكين او شتاني كلناو اي ما هنو يقينيش ما هي معرفه شنو بلام سچاوي كي دريكي جانيه سرچاوی کی دریکیانیا و گوتو بو کورنسا بیرکاری کان و کو اوشتانی کا خویان موضوعی خویانن اسارو قسی کا کردم من بیر لهینا کما زین چیا بچی بیر زین کما بخودی زین یعنی چیا زینی کدو تبو موضوع الی کوینی خوی زین لنا خویا یترم بابتی کی زور گرنگا شونکا سار دو حسن کرد اوشا امرو اونو بسا بخصم تعالی